منداڵانی عزیز و خۆشەویست بینەرانی بەڕێز سڵاوتان لێبێ هیوادارم هەمووتان هەردەم لەو پەڕی شادی و خۆشی دابن هیوادارم ئەمڕۆ ڕۆژێکی زۆر خۆش و زۆر تایبەت و زۆر ئاسان بێ بۆ تۆی بەڕێز هەموو ڕۆژێک ڕۆژێکی تازەیە هەموو ڕۆژێک دەرفەتێکە بۆ تۆ بۆ ئەوەی گەشە بکەی بۆ ئەوەی پێ بگەی بۆ ئەوەی بچیتە قوتابخانە بخوێنی سەرکەوی گەورەبی پیشەیەکی جوان پەیدا بکەی وەرگری بۆ ئەوەی خزمەتی وڵاتەکەتی پێ بکەی هەموو ڕۆژێک دەرفەتێکە بۆ پێگەیشتن بۆ خوێندن بۆ کاری باش بۆ چاکە بۆ لێبوردەیی بۆ سەرکەوتن بۆ پێشکەوتن تن بە خێر بێن بۆ ماڵی کوردۆ کاتی چیرۆک ئەمڕۆ کۆمەڵێک میێوانی زۆر زۆر بەڕێز لێرە دانیشتوون میێوانان بەخێر بێن بەڕێزم ناو چییە؟ ڤارین خان ئەو ناوە بە خۆت بۆ خۆت هەڵبژات؟ کە لە دایک بووی گوتت حەزم لێیە ڤارین بم وات نەگوت؟ باوکە؟ نەگوتی ئەم ناوە هەرناوە یا مانایشی هەیە هیچ مانای هەیە یان هەرناوە هەرناوە ئافرین بەخێر بێ بەڕێزم بەڕێزم تۆ نام دارین کاک دارین بەخێر بێ سلامت بێ کاک دارین بە هەمان شێوە ناوێکی زۆر خۆشە کێ بۆی هەڵبژاردی مامەکەت بەڵێ مامەکەت لێت نزیکە زۆر خۆشت دەوێت زۆر ئەو ناوی بۆ هەڵبژاردی ناوی خۆت پێ خۆشە ناوێکی زۆر خۆشە زۆر بەخێر بێی بەڕێزم تۆ باپیرم باپیرت مەبەستەوەی باپیرت ئەم ناوی بۆ هەڵبژاردی کام ناو ناوت زەینەب ترسام وامزانی ناوت باپیرە ئەویش ناوێکی جوانە باپیرش ناوە وانە ناوێکەیە بە ناوی باپیر وانە ناوی کوڕانەیەک چانە کوڕانە زەینەب خان بەخێر بێ زەینەب خان ناوەکە ناوێکی زۆر جوانە ئەی تۆ چی ئەم ناوی بۆ هەڵبژاردی باپیرت ئافرین مەبەست ئەوە بوو باپیرت ئەم ناوی بۆ هەڵبژاردی ناوێکی زۆر خۆشە زەینەب هەر ناوە یان ماناشی هەیە لانی ماناسێ بەس ئەم مانایەکەی نازانم ناوێکی زۆر جوانە هەموو ناوەکان زۆر جوانن هەموو ناوێک ناوێکی جوانە ناو تەنها بۆ ئەوە نییە بۆ ئەوەی کە پێ بمان ناسنەوە وانە؟ من ئێساگە بڵێم بە بڵێم کاک هۆگر بە ڕێزت وەڵام نادەیە وانە بۆ لەەرەوەی ناوی هۆگر نییە کەواتە ناو هەر ئەوەیە بزانین ناومان چییە وانە؟ زۆر باشە بە ڕێزم تۆ دەچی قوتابخانە؟ عینەکەکە زۆر جوانە تۆ چاوت وەکو من کەم دەبینی چاوت زعیفە؟ ئافرین عینەکەت زۆر جوانە دەچی قوتابخانە؟ پۆلی چەندی؟ سێ دووی بووی بووی بەسێ؟ پێویستە پێست بیست بە ناو ناکە بەڵام تەنها پۆلی چەندی؟ دوو بووی؟ مەسێ زۆر باش پۆلی چەندی؟ سێ وانەکانت زەحمەتن؟ دوو بوویت وانە؟ بوو مەسێ وانەکانی دوو زەحمەت بوون؟ خۆزوان بەس ئینداکە چ وانەیەکە زۆر پێخۆشە؟ بیرکاری لە بیرکاری زیرە چی؟ ئافرین چی تریش دەخوێنن بێزگە لە بیرکاری؟ بیرکاری و کوردی کوردی ئەوانە کوردی ئینگلیزی زانست کۆمەڵایەتی کۆمەڵایەتی
دست خوش. رزم تو دست کتاب خانه؟ بله. پولی چندی؟ پنج. پنج. زحمت ها پنج؟ نه خیر. پنج دست پیه کردو یا اشتا دست پیه نکردو؟ دست پیه کردو. کردو ها؟ آه. دخیم آنلاین. وانا کانت پیه خوشن؟ بله. آسانن؟ زیادتر امن کمالاتیو زانستم زر پیه خوشا. کمالاتیو؟ زانست. زانست. آفرین. دست خوش. رزم تو دست کتاب خانه؟ آه بله. پولی چندی؟ پنج. پنج. وانا کانت پی خوشن؟ ام. چوانه یکت پی زحمتا؟ بیرکاری. بیرکاری. بیرکاری لای او آسانه. لای برزت زحمتا تو لوانه یکی تر باشی. وانیا هر یک من لبوار یک باشی. وایا؟ ام لانگلیزی باش. لانگلیزی باشی. پرسیارشی زور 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 زحمت دکم. اگر نت زانی گرنگ نیه. لبروی زور زحمتا. بیلم پرسیارکا؟ بله. سیو چیه به انگلیزی؟ سیو؟ اپل. آفرین، اپل. زحمت بو؟ نخیر. آفرین. زور باشه. بعدم زینب خان تو که دخوینی پیت خوشه دعایی بچی تا کالیج، ها؟ دعایی بچی که گوره بوی. خویندن تواکی حضر لیه ببی بچی؟ ماموستا. ماموستا. ماموستا پیشه ماموستایی کاری که پیروزا. وایا؟ بله. حضر که باسی بکی با من؟ با چی پید خوشا؟ ببی با ماموستا؟ چی بکی؟ یعنی اتو اگه ببی ماموستا کسید من داله که فیر دکی او من داله از گوره بی از خوی دکاتا پیشه. آفرین. کوه چپلا. آفرین. پید خوشا خزمت بکی؟ من دالان لآینده فیری خویندن و نوسین بکی تا اوانش چی بکن؟ خزمت الله تکه امکن گورم خواهم کن باشد. آفری دست خوش تا اوانش بردوام بین خلقی تر فیر کن به همان شیوه وکو لچی روچ یک دا هبو که کابره یک سعاد چی بو بلام خریق بو پیر دبو کسی که پیا کر بو اوی فیری بکا بای بردوام بی. ویا؟ بله. دست خوش. برزم تو حضر لیه بیا چی؟ دکتور. دکتور؟ دکتوری چی؟ دکتوری؟ یوا عملیات. دکتوری؟ عملیات؟ ها. یعنی دکتوری عملیاتی چی؟ نشترگری؟ نشترگری. ای چی؟ ای کلیا. کلیا. آفرین. دست خوش، با چی نه؟ تو اگر هلی استاوا خود آماده بکی بو اوی ببی با دکتوری کلیا کواتا تو دتوانی خزمتی چی زور گورو برچاو بکی زور باش لو پیشه ببی پسپور وانیا؟ بله آفری دست خوش تو هرگیز اشالله قد نخوش نبوی پیوستت پی بو بسید لای دکتور؟ نخیر آفرین هیوادارم هرگیز پیوستید پی نبیو دکتور کانش او کاتا ایشیان نمینه وانه به ایش دمین نوا دست خوش سرکوتو بی برزم تو حضر لیه بیت چی؟ سالونی سالون؟ اه چی بکی لسالون؟ ایشی کم بسیان با ببرم لسالون جوانکاری آرائشگا لوی خزمت که ها پیت خوش خلق برازنیا بله به تایبتی چه؟ بوک او بوک آفرین چاولی چند زوانه هر یکو پیشک ماموستا آرشگا دکتور نخوش ماموستا قطابی آفرین سرکوتوبن دستان خوش به اوا آینده کردستان سرکوتو بن بردوام بن لخویندن لسرکوتن بای ببنا نمونه زور زور برز و جوان با کاملگی کردستان هستن لید چی رو که بخوینی نوام رو؟ بله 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 افرین از خوش زنی عزیزانم لما علاوه دانیشن بجه من مهلن
ام دانش نخوشه لگل ام میوانه برزانه بجه مهلن کلیره دانش توین چیروک دخوینی نوا توش لمالاو لگل من با درگاه داخه کاتی چیروکه بزانین بسرحاتی چیروکی ام جاره من باسی چی دکاو چه پندو آموشگاریشی لی فرده بین چیروکی پروردهی با مندالان کومالا چیروکی با بنیاد نانی کساتی مندال و کو برزانه باسیان کرد که دیانوی هل استاوا دست بکن با خویندن هاولدان کوشش با درست کردنی کسایتی چی جوان و بحیز با خدمت کردنی ولاتی خویان کردستانی جوان و رنگین چیروکه کمان بناوی هیواو هاگر هیواو هاگر زور باشا؟ آمدن؟ بله زور باشا هیواو هاگر هیواو هاگر دو هاوریو هاوپولی قطابخانه بون روژه چیان قطابخانه چی نزیک قطابخانه که اوان پیش برکه کی وینکشانی ریک خست فرخوازی سرجم قطابخانه کانی تریش دیانتوانی بین بجدار بن لو پیش برکه یا بویا فرخوازی کی زور لا قطابخانه جیاجیا بجدار بون هیوا هوگریش بجداریان کرد پیش برکه که لکاتی دیاری کراوی خویده دستی پیا کرد هیوا هوگر به هر دوچیان میزه چیان بو ترخان کرابو و اپیویز بو هر بجدار بو یک قلمو پیداویستیکانی و نکشانی خوی لگل خویده بهینه هوگر تابلوی و نکشان و رنگکانی هنه بو بلام بیری چوبو که با ششتنی فلچکانی پرداخیک او لگل خویده بهینه بویا اما زور دلتنجی کرده بو هیوا سیری هوگری کرد بینی زور دلتنگو به هیوایا بویا پیگوت چی روی داوه هاو ریکم هوگر گوتی بیرم چو پرداخیک آو لگل خوم بهینم هیوا پیگوت کشن نیا دتوانی پرداخ آوه که من بکار بهینی من لناو راستی میزکا دایدنیم تاوکو هر دوکمان دستمان پی بگاتو بکاری بهینی هوگر زور دلخوش بو دستیان کرد به وینکشان هوگر مروویه چی درست کرد هیواش اتومبیلیگ به هر دوچیان یک پرداخ آویان بکار دهینا جانه چیان لیک ساد دا به اکوا فلچه وینکشانه کن خستن ناو پرداخه که هر دوچیان به اکوا هاواریان کرد وطیان نا نا پرداخه که لجگای خوی خزیو کوت سر لا او آوی تیدابو هموی رجای سر وینکان او وینه کشابیان هموی شیواو رنگکان تیکلی یکتر بون هر یکیان برخصاری که زور غمبار و تماشای رخصاری اوی تری دکرت نه اندزانی چی بکن بواری اول نبو تا بزانن حلکه للاین کیوا انجام درا چونکه کات زور خیره دروی پیویز بو لکاتی دیاری کراو و اینکان بخنه سر دستی سر پرشتیارانی پیش برچیکه به اوی
هیچ کاتیک بفیرو بدن هر یکی لعاست خویوه دستی کرد بپاکردنوی میزکا دواتریش دوباره دستیان کرده و با وینکیشان هاگر پرداخکی پاک کرده و ببوره هاگر پرداخکی پاک کرده و لعاو دواتریش خستی و ناو راستی خویو هیوه لکات یک دا سرقالی وینکیشان بون هیوه بیری دکرده و لناخی خوی دا پرسیاری لخوی دا کرد آخو بوچی آوکا رجایا سر میزکا دواتر زانی هوکارکا اوبو که هر دوشیان لیکات دا ویستیان فلچکانیان پاک بکنو اگر حاتبا و یچیچیان چاوروان بوایا تا اویتر تواوده بو او آوکا ندرجا بمجورا وینکانیش ندشیوان هیوا بریاری دا کچیتر او حالتا دوباره نبیتوا هرکات هوگر بیوی فلچکی پاک بکاتوا او چاوری دکا تا تواوده بیت هر دوچیان زور به تامزرویی و آرامی و سرقالی و نکشان بود. جاره که تر همان حالت درست بیه و. پیکه و دستیان برد بو ناو پرداخه آوکه. بلام هیوه به هوگری گود. فرمو تو سرتا فلچکت پاک بکره و دواتر من پاشیده کم و. هوگریش بزرد خنوا سپاسی هیوای کرد ابو جورش پیش کاتی دیاری کرو هیواو هاگر وینکانیان تواو کردو دایانو دستی سر پرشتیاران کتایی مندونه بن کمیک خوتان ها؟ بله خوش بود چی روکه کت بدل بو؟ بله لوینیه چی روکه کت بدل بو؟ چی روکه کت هم بدل بو؟ بله بله دی باشه چی حزیله کم یک باسی که اگر تو دست وازله و مایکم بهن باشه؟ دنگید؟ عفری بیرتان ما چی روکه که باسی چی بو؟ بله بله ایو با عرضوی خودتان چه حزیلیه من نامه پرسیار بکم چه حزیلیه باس بکم رامن حزیلیه عفرین باسی چی بو؟ باسی بو هیوا هاگه ایل تابخانه که همو کتابی کن به تنها کتابی وانه بو یعنی کتابی مکتب تریش بو چیان ها بو؟ و پیش برکی و اینکیشا چپلیش بوله دین؟ آفرین پیش برکی بو؟ پیش برکی چی؟ و اینکیشا و اینکیشا دو کس هبون بناوی؟ هیوا هاگر هاگر و هیوا هاگر اوانا ویستیان چی بکن؟ بجدار بن لسه ویستیان بجدار بن هیوا هیوا هاگر هوگر آوکی آب برداغ همش تکانی نابو بالام برداغ آوکی برچوبو تا کفل تکانی به بشوا. به بشوا عفري دست خوش زينب خان. ویستیان بالام چی رویدا؟ لناکا هر کیان دستم بر بو برداغ که بو آوک خزی برداغ که خزی و آوک رشا. هر دوشیان با پلابون خریکی و نکشان بون زود و نکن فلچکان خسته ناو پرداخی آوکل دست خوش خزا و رجاب و نکن چیان بسر هات؟ همین تیکل بون رنگ کنن تیکل بون آفرین دست خوش و نکن تیکل بون بلا هم دو او جاره شتی چی لیه فیر بون وانیا؟ شتیک فیر بون کچی نکن؟ پیک یعنی پیکو دست نکی نافتی کاتی لگا
چاوەڕێ بکەن دیار بوو ڕوویدا ئەم جارە ویستیان هەردووکیان بەیەکەوە وا بکەن فەشیمان بوونەوە یەکیان ڕێگای ئەوی تریدا بەهۆی بەکاری بێنێ ئینجا ئەو وایە لایە بیریان کردەوە بۆ ڕوویدا تر تێگەیشتن ئەگەر هەردووکیان بەیەکەوە وایە نەکردایە پەرداخە ئاوەکە نەدەڕژا وێنەکانیش خراپ نەدەبوون بەڵام زیرەک بوون وێنەکانیان کێشاو لە کاتی خۆی داەنەوە بە مامۆستا بە سەرپەرشتیاران بە مامۆستاکان ئافرین دەست خۆش دەستان خۆش بێ سپاستان دەکەم کە ئامادە بوون ئێوە میوانی زۆر بەڕێزن هیوادارم جارێکی تریش بێنەوە دێنەوە دێوە ئافرین زۆر سپاس دەستان خۆش بێ سەرکەوتوو بوون لە کارەکانتان لە قوتابخانە سەرکەوتوو بن هیوادارم بگەنە ئەو مەبەستەی کە دەتانەوێ لە خوێندن پێ بگەن خزمات بە کوردستانی خۆتان بکەن دایکان باوکان و بیرتان دێنمەوە منداڵەکانتان بێنن وەرن ببن بە میوان ئێوە میوانی ژنین لەبەرەوەی دێنە ماڵی خۆتان منداڵەکانتان بێنن سەردانی ماڵپەڕی ئاوا بکە هەروەکو دەیبینی کامیرەی مۆبایلەکەت بەرامبەر بە چوار گۆشەی QR کۆد ڕاگرە و دەچیتە ناو ئاوا بە شیمناڵان منداڵەکەت ناونووسکە ژمارەی مۆبایلەکەت جێبێڵە بە خۆشحاڵیەوە پەیوەندیتان پێوە دەکەینەوە تا بێن ببن بە میوان هەندێک جار من چیرۆک دەخوێنمەوە هەندێک جار منداڵ ئازیزەکان خۆیان دەتوانن چیرۆک بخوێننەوە پێشماڵ ئاوایی داوا لە هەمکارانم دەکەم دیاریەکانمان بۆ بێنن خۆش دەستخۆش بەڕێزن زۆر سوپاس دەستان خۆش بێ جارێکتر زۆر سوپاس کە لێرە بوون ئامادە بوون ئازیزانم تا چیرۆکی ئایندە ئاوەدان بێ هەردەم ئاوەدان بێ تەواوی گۆی زەمین ئاوەدان بێ هەردەم وڵاتی تۆ وڵاتی من وڵاتی ئێمە هەمومان کوردستانی جوان و خۆش و ڕنگین ماڵ ئاوا بای بای